Hello, dear English learners, and welcome for another lesson. In this lesson, we are going to cover Unit 18 in English Grammar News book. And today, we are going to study what is used to and how and where to use used to. بخير بينو بو فيديو تشيتر لا كتابي English Grammar News. أمرو Unity 8 بابتي used to دخوينين. بابزانين used to چیە؟ و چۆن و لەکوێ used to بەکاربێنین. used to بە کورتی واتە لە ڕستەیەکدا بەکاری دێنین کە پێشتر شتێکمان ئەنجام دابێ و ئێستا ئەنجامی نەدەین. بەنمونە Nicola doesn't travel much these days. She prefers to stay at home. دەڵێن نیکۆلا گەشت زۆر ناکا ئەم ڕۆژانە و پێی باشترە لە ماوە بمێنێتەوە. کەواتە but she used to travel a lot. بەڵام she used to travel a lot. واتە پێشتر travelی زۆر دەکرد. She used to travel a lot. کەواتە used to لە ڕستەیەکدا بەکاردێت کە مانای ئەوەی دێت I did or we did something in the past but we don't do anymore. ئێمە شتانێکمان لە ڕابردوودا کردووە بەڵام ئێستا لە present یاخود now ئێمە ئەو شتانە ناکەین. She used to go away 2 or 3 times a year. ساڵانە 2 بۆ 3 جار go یعنی دەڕۆیشت. کاتە she used to پێشتر دەڕۆیشت بەڵام ئێستا نا. کاتە used to شتێکە دەربارەی past. واتە ئێمە شتانێکمان لە پاستدا ئەخۆ لە ڕابردوودا کردووە بەڵام لە now لە presentدا ئێمە ئەو شتە ناکەین. I used to do something. واتە چی؟ واتە I did it often in the past but not anymore. کە بڵێم I used to شتێک ڤەربێکی base واتە من ئەو شتەم کردو پێشتر بەڵام ئێستا نا. بەنمونە I used to play tennis a lot but I don't play very much now. پێشتر زۆر یاری تەنسم دەکرد بەڵام ئێستا نا. کەواتە I used to play. David used to spend a lot of money on clothes. These days he can afford it. David پێشتر پارەی زۆری بە جلوبەرگ دەدا بەڵام ئەم ڕۆژانە واتە ئێستا ناتوانێت ئەوە بکات و جلەکانی بکڕێتەوە. کەواتە David used to بەڵام ئێستا نا. Do you go to the cinema much? Not now, but I used to. واتە I used to go. ئەم ڕۆژانە دەچی بۆ سینەما؟ Not now, ئێستا نا, but I used to. بەڵام پێشتر بە. We also use used to for things that were true but are not true anymore. ئەمە used to بۆ چیکەش بەکاردێنین بۆ شتانێک کە پێشتر ڕاست بوون بەڵام چیتر ڕاست نین. This building is now a furniture shop. It used to be a cinema. ئەم بینایە پێشتر ئێستا مۆبیلیاتە. It used to be a cinema. پێشتر سینەما بووە. It used to be a cinema. I used to think Mark was unfriendly, but now I realize he's a very nice person. پێشتر وا بیرم دەکردەوە کە مارک کەسێکە نەهاوڕێیانەیە واتە تێکەڵاو نییە بەڵام ئێستا بۆم دەرکەوتووە he's a very nice person. ئەو کەسێکی زۆر هاوڕێ دۆستە. I've started drinking coffee recently. I never used to like it before. دەستم کرد بە خواردنەوەی قاوە. هەرگیز پێشتر ئەوە حەزم لێ نەبووە. I never used to like. Lisa used to have very long hair when she was a child. Lisa پێشتر چی هەبووە؟ used to have very long hair. قژێکی زۆر درێژ. When she was a child. کاتێک کە منداڵ بوو. کەواتە used to بەکاردێنین
بۆ شتانێک کە لە ڕابردوودا ڕاست بوون بۆ ئێستا ڕاست نین یاخود بۆ شتانێک کە پێشتر کردومان و بۆ ئێستا نایانکەین used to بەم شێوە بەکاردێ هەر سەبجەکتێکمان هەبێت ئاساییە دوای خۆی used to دێت و لە دوای to ڤەربێکی base infinitive C I used to do something is past ئەمە شتێکە ڕابردوویە I used to do something وەکوی کە باسمان کرد there is no present هیچ حاڵەتێکی ڕانەبردووی نییە you cannot say I used to do واتە ناتوانی بڵێ من ئیدیەکە لێ دەکەمەوە و دەیکەمەوە بە present you cannot say I used to do ئێمە بۆی قسە دەربارەی present بکەین we use the present simple I do ئێمە present simple بەکاردێنین بە نمونە past in the past we said he used to play but for present we will say he plays for past we will say we used to live but for present we will say we live for past we say there used to be but for present we say there is کەواتە ئەم ئیدیە مانای ئەوە نییە کە ئەگەر ئیدیەکەمان لابرد دەیکەین بە present لە ڕاستیدا used to هەمووی بەیەکەوە he used to دوای ئەوە infinitive واتە ڤەربێکی base ئەمە حاڵەتی positive بە حاڵەتی interrogative یاخود negative the normal question form is did you used to ئێمە بۆی پرسیار دروست بکەین و پرسیار لە کەسێک بکەین ئایا پێشتر وابووی واتە did you used to did you used to ئیدیەکە ئاگاداربوون لێی دەبێتەوە لەو حاڵەتەدا و لەبری ئەوە بۆ پرسیاری ئێمە did دەهێنینە ناوڕستەکەوە کەواتە did you used to eat بە هەمان شێوە did هەیە و هەروە لە دوای توش used to وتمان بەیز دێت کەواتە دەستکاری ڤێربەکە ناکەی بە هیچ شێوەیەک لە حاڵەتی پرسیاریدا ئەوەی کە دەستکاری دەکەی تەنیا used to دیەکە لێ دەکەیتەوە واتە دەیکەوە بە حاڵەتی presenti لەبەرەوەی did هاتووە so did you used to eat a lot of sweets when you were a child واتە پێشتر شیرینی دەخوارد کاتێک کە منداڵ yes I used to eat a lot of sweets when I was a child بەڵێ I used to eat بەڵێ دەم خوارد ئەگەر جوابی ئەو پرسیارە بدەینەوە کەواتە did you used to eat yes I used to eat the negative form is I didn't used to or used not to is also possible negative-ەکەی دەڵێشی I didn't use to like him بامان شێوە ددمان هەیە کەواتە مەش دەکەینەوە بە use و با بڵێن دیلا دەبین I didn't use to like بامان شێوە دەستکاری ڤێربەکە ناکەین و infinitive بەکاردێنین بەراوردێک لە نێوان I used to do and I was doing واتە بەراوردێک لە نێوان used to و past continuous I used to watch TV a lot I used to watch TV a lot it means I watched TV often in the past but I don't do this anymore ئەگەر بڵێم I used to watch TV a lot واتە پێشتر بە بەردەوامی سەیری تەلەڤیزیۆنم کردووە بەڵام ئێستا نا ئەدی ئەگەر بە past continuous قسە بکەم I was watching TV when Rob called سەیری تەلەڤیزیۆنم دەکرد ئەو کاتی ڕۆب پەیوەندی کرد کەواتە ئەوە پەیوەندی بە often واتە شتێکی بەردەوام نییە کاتێککە تۆ بە پاستی continuous قسە دەکەی ئەو حاڵەتێک بەو specific لە ڕابردوودا ڕوویداوە و پەیوەندی بەوەوە نییە کە تۆ you used to or not جۆرێکی کە لە بەکارهێنانی used to مان هەیە کە
بۆ ئەوەی کەنفیوز نەبین واتە سەرما لێ نەشوێت هەروەها لە یونتی 61 دووبارە باسی دەکاتەوە I used to do لەگەڵ I am used to doing سیرکە سترەکچەری ئەم دوو بەشە جیاوازە ئەمە I used to do ئەمە verb to be زیاد بۆ لێرە I am کە لێرە نیمانە و I used to ئەمە بۆتە بە ing واتە بووە بە present participle بەڵام ئەوە verبێکی infinitive دەڕووی ماناوە جیاوازن وتمان used to واتە شتانێک لە ڕابردوودا دەمان کرد بەڵام ئێستا نایانکەین بەڵام I am used to doing واتە ئەو شتە چیتر بۆ من نامۆ نییە و ئەو شتە بۆ من کێشە نییە بە نمونە I used to live alone پێشتر بە تەنها دەژیام I lived alone in the past but I no longer live alone واتە من لە ڕابردوودا بە تەنها دەژیام بەڵام چیتر تەنها ناژیم بەڵام ئەگەر بڵێ I am used to living alone واتە I live alone بە تەنها دەژیم and it's not a problem for me because I have lived alone for some time ئێستا بە تەنها دەژیم بەڵام ئەو کێشە نییە بۆ من لەبەرەوەی دەمێکە من بە تەنها کەواتە structure و meaningi ئەو دوو structure جیاوازە و don't confuse گەیشتینە کۆتایی ڤیدیۆەکە So if you find it useful, please hit the subscribe and like this video. And please share to your friends. Stay tuned for another video. Thank you very much.